مرێ بەردایە سۆفی، مرێ بەردایە سۆفی نەشەڤرەش و نەرێرەش، هەزار ساڵن بەهۆڤی مەبەردایە بەرێرەش. کۆرێبەرتم کەلەش بن، هەردەم ئەمێ نەخۆش بن، وەک بەرچەمۆ بخوازن ئێریش بکن دەرێن ڕەش. 40 ساڵە ئەس دەبێژم، دەنگێ مەناکی سۆفی، سۆرگۆل ددم بەدەست وی کەلبەش دەوێت کەرێ ڕەش. لە ئەوروپا دخوێنن، هێژی کەڤن پەرستن، قردێمە کۆر و باوی بەختێمەژی بەرێرەش. بازێ چەلەنگ لە کویە، یان هێژی ڕانەبوویە، چووکن لە کوند جڤینە، خوەلیل وی سەرێرەش. نەکۆ ئەم وەرنەزانن، لێ ناخوازن هەرن پێش، هەر یەک دەبێژە من رە نابن وەکی مەرێرەش. دۆستێ نەیار و دژمن، دژمن ji بۆ خwe û dost، وابووم لە مە دخوێنی مەدایە پەیقەلێرەش. کارتەر ji بۆ مە çi bikî، گەر ئەم نەبن پێلانگەر، لە پەی کەڤن پەرستان دچن وەکی مەرێرەش. بەختێ سپی مەدا دەست، çavên xwe girt û got na، min got tu reş dixwazî، zû gote min erê reş. Rêber ku tim wilo bî، wê xwarin jî çi lo bî؟ Cigerxwînim dinalim، herdem ji vî gerê reş.